گروپی مەستوورە وەکوو گروپێکی نوێی تایبەت بە خانمان لە ئێستادا لە قەزای کلاری ناوەندی ئیداریی گەرمیان خۆی ڕاگەیاندووە و باوکاری بەڕێوەبەرێتی ڕۆشنبیری هونەری گەرمیان کاری جدی دەکا بۆ کۆکردنەوەی ئەو خانمانەی کە لە بواری نووسین و بواری دیکەدا بەهرەمەندن. بێگومان ئێمە هەدفی دروستبوونی مەستوورە من بۆ خۆمەک شەخسی لەگەڵەو جەما ئەو ئەندامانی گروپ هەستمان کردووە کە فەراغێکی زۆر هەیە لە بواری ژنان، لە بواری کاری ژنان، لە گەرمیان، لە کوردستانیشە. بۆی هەوڵمانداوە ئیشی لەسەر بکەین و ئامانجی سەرەکی ئەم گروپەش ئەوە بۆ ئەو خانمانەی کە ئەتوانن ئیش بکەن، خزمەت بکەن، توانەکانیان دەربخەین. هەستمان کرد لە ڕابردوودا گروپی خانمان و ژنان و ئافرەتانمان نەبووە خۆیان سەر بەخۆ گروپ هەبن و خۆیان سەرکردایەتی خۆیان بکەن، بەڵکو لە ڕابردوودا لە گروپی ناو پیاواندا هەبوون کە پیاوان سەرکردایەتیان کرد. ئەمە بێگومان خزمەتێکی باشەکە لە چەند ڕوویەکەوە. یەکێک لەو ڕوانە ئەوەیە کە ئافرەتان بڕوای تاوی بەخۆیان هەبێ لە بواری سەرکردایەتی خۆیانە و خۆڕێخستنەوەی خۆیان بەسەر جەم ئایدۆلۆژیا جیاوازەکانەوە لە گروپی مۆڵەت درا و فەرمیە. ئافرەتانی بەهرەمەند هیواخوازن کە گروپی مەستوورە و بەڕێوەبەرێتی ڕۆشنبیری هونەری گەرمیان ببنە چەترێک بۆ کۆکردنەوەی خانمانی بەهرەمەند. خۆم بە خۆش حەوزانی کە گروپی مەستوورە منیان بەسەر کردەوە. منیش یەکێک بووم لەو کەسانەی کە لەم چەند کەسا کە بانگێشکراوم. گرنگی ئەم کارە لەوادایە کە ئەو ژنانەی کە وازیان لە نووسین هێنا، وازیان لە ئیشی ڕۆژنامە نووسین، بەمانایەکی تر کە تا ڕادەیەک دوور کەوتوونەتەوە دووبارە کۆیان بکەنەوە، دووبارە پێکەوە ئیشێکی تازە دروست کەن. سەبارەت بم کارە من بەکارێکی گرنگی زانم بۆ کۆکردنەوەی قەڵەم نوێ کۆنەکان، چونکە ئەوانەی کە قەڵەمی کۆنن یا لە بواری ئافرەتا ئیشان کردووە قەڵەم نوێیەکان ناناسن و قەڵەم نوێیەکانیش ئاشنا نین بە کۆنەکان. ڕەنگە جۆرە بڵاوی و پەرش و بڵاویەک هەبێ گرنگە بتوانین لەژێر چەپترێکا گروپێکا کۆیان کەنەوە بۆی بتوانن فکری تازیان هەبێ و بتوان بەدەستە جەمعی دوور لە هەر ئایدۆلۆژیایەکی حزبی کارێک بۆ پرسەکانی ئافرەتان بکەن. وەک دەستپێکی سەرەتایی کارەکانیان گروپی مەستوورە لە ئێستادا توانیوێتی 8 ئافرەت کۆ بکاتەوە کە لە ماوەکانی ڕابردوو بە ئێستاشەوە لە ڕێگەی پێنووسەکانیانەوە خزمەتیان بە ئافرەتان کردووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.